هاوڕێیان بەیانیتان باش ئەوڕۆکانە پێنجشەممەیە دیارە ئەمە دوێنێ نۆژی نیوەڕۆی گەیشتینە هەورامانێ ئێستاکانە ڕۆ پێنجشەممە بانی کە هەستاین ئەو شتەمان دیتە بەفر بەڕاستی زۆر زۆر بە باشی دەباری بەفرێک کە هەرزی هەر هەموو سپی پۆش کردو و خەڵکیش داوانشی ویدا کە وەڕەکەوی بڕاتەوە بەرەو هەورامان یا بەرەو پاوە ئەوانە چونکی دەزان بە دڵنیای و ڕێگا بەسراوە ئەمەش کە بەیانی خەبەر و ئەخبار و شتن و هەواڵم چاو لەکرد دیارە گردنەی ژاڵانە تەواو بەستراوە زۆر زۆر ناخۆشە جا ئێستاکانە ژەمە لێرە ماینتەوە قەرارە ماشێنێک بێ بە دووماندا جا نازانم دەتوانین بگەڕێن و مەریوان یان نا بەڵام بەڕاستی زۆر بەخۆشی دەباری زۆر بە ڕێکوپێکی دەباری. ئەوڕۆ ڕۆژی دووەمی پیرشاڵیارە ڕێوڕەسمی پیرشاڵیار بەفرەشی بەڕاستی زۆر زۆر قورس دەباری ئەمە بەیانی بەتەما بووین بڕۆینەوە لەبەرەوە کە بەفرەکەی یەکجار زۆر بە توندی دەباری ئەویش بەداخەوە ڕێگا بەسراوە ڕێگا نەم بوو ئێستاکانە کاتژمێر سێ و نیو بوو لای چواری هێوارێ هاتوین لەو ڕێوڕەسمەیدا بەشداری بکەین لەگەڵ هاوڕێیان بەفرێکی بەڕاستی زۆر زۆر تایبەت دەباری بەڵام خەڵکێکی زۆر زۆر بەشدارە لێرەکانە هێستا ڕێوڕەسمەکە دەستی پێ نەکردووە کە دەستی پێکرد ڤیدیۆی جوانی لێ تۆمار دەکەین. لە کاتژمێر سێ و نیوانەی دوای نیوەڕۆ ڕێوڕسمەکە دەستی پێکردەوە دەروێشەکان زکر دەکەن دەف دەژەنن دواش ئەو ڕۆژ ئەو چێشتە ئەو ئاشەی کە دەدرێ ئی پیرشاڵیاری ئەویش هەر بڵاو کراوە. هاوڕێیان دیارە ئێستاکانە لێرە زکر و شتی دەکەن دەروێشەکان دوای ئێرەکانە دەچن هەر لەو ماڵی ئێرە دادەنیشن قەسیدە و شعر و ئەو جورە بابەتانە دەخوێنەوە وردە وردە خەڵکەکە دەچی پشوویەک دەدات دوا دەگەڕێنەوە دیارە ئەو دەمی شەر زۆر قەرەباڵغ دەبیت زۆر شلوغ دەبیت ئێستاکانە ئەمەش دەستین چاکی دەخۆینەوە دوا دەگەڕینەوە لە ڕێوڕسمەکەی دیکەش ڤیدیۆی جوان دەگرین بڕۆین کاکە برایم وەگە و زلانەشە زۆر لێ دێن. خۆی هەورامان هاتوینتە چایخانەیەکی دەنێ ئەو کەش و هەوا ساردەیدا هاتوین پشوویەک بدەین و چاک بخۆینەوە. چایخانەیەکی بەچێژ و بەتام و خۆش. چایخانە حتا چکۆڵەتر بێ خۆشتر. شما پڕە لەوانە دەزانین. کێ؟ ژە دیاربەکرە؟ چوار پێنج ساڵە ئەڤەڵ ساڵ چۆن چۆن ئاشنا بووی لەگەڵ ئەو مەراسمە لەگەڵ ئەو چۆن ئاشنا بوو؟ ئەوە بۆ جارێ یەکەمە یەک ji ber hatibûn ba me عەکسانی بوون زانێ عەکسانە پیچاریان عەکسە پیشانیان لە بانە ئانی بوون با me با me ئەها من دیت هەر کرمانجی خۆ بێژە ڕاحەت بە هەر هەرێ ئەز فام دەکەم ئەز یەکەم جار فام هاتم دەکەم بەر یانێ آه. پێنج ساڵ پێنج شەش ساڵ شش ساڵ. شەش ساڵ. زمان بيجي بو كومسايتي يعني هنا مراسم هي كومساي لبهار بەڵێ بەڵێ لە بەهار کۆمساڵ زیاد خۆش نییە خۆش نییە فقط یەک ڕۆژاوای شلۆق پلۆقە فقط دیمەنەکە خۆشە باشە، بەهارە بەهارە مراسمەکە حیسامەدین حیسامەدین چ کارەی ها شو لاوە چییە شغلامە ئەم دکانداریە عندك ئە ئەی بابێتە بابی من دکان دکانە مایە دکانە چییە؟ زراعات زراعة. زراعات لە کام وەک وەک ئەم برنج ئەرێ دانەوێڵە ئەرێ بتمان ئەرێ بدانەوێڵە هەر ساڵ هەر ساڵ ڕەفیقی مەزیتێ هەر ساڵ پێنج شەش ڕەفیق ji ئیستانبوڵ ji وڵاتێ دنان تێن یانێ ئەم ساڵ بچێک ئیقتصاد نەخۆش بوون يا راسته ji ber wî ji ber لێرە ji ber wî زەحمەتی بوو لێ ممکنە پاییزێ ئەو هاوڕێمان لە باکووری کوردستانەوە هاتووە بۆ پیرشاڵیار دیارە پێ شەش ساڵ لەمەوە پێشەوە شەر دێت و هاتووی ئێرە دەکات لە ڕێوڕسمەکانی هەورامان و ڕۆژهەڵاتی کوردستاندا بەشدارە زەحمەتی کێشاوە لە دیاربەکرەوە هاتووە بۆ هەورامان کورد دیارە هەر هەموو هیچ جیاوازیەکی نییە چ باکوور بی چ ڕۆژهەڵات بی هیچ جیاوازیەک لە نێوان هیچ یەک لە پارچەکانی کوردستاندا نییە وەختە هەنارە وەختە بەنان وەختە بەنان وەختە بانە ژاتی. وەختی بانێژی وڵای بەنزم زۆر زیاتر لەمە هاتووە. وەختی قەزوانی هاتووە، وەختی هەناری هاتووە، کۆمسای هاتووە، بەزستانیش هاتووە، دی چی دی؟ هەورامان بەهشتە زانێ. چۆن؟ وەک بەهشتە. دڵێ هەورامان بەهشتە. جنەتە. واڵا بەهشت. لەگەڵ من هەورامی قسەکە ئەکات. هەورامیشە زانی. ئیوێ. تۆزێ. ئەوە نە پێم عایەت کردووە یانی دەم باسکا زانم چییە. گەیشتمەتەوانێک خۆ. توتنی خۆت. هون خورتا چت بێژن تانی تۆسیف بکەی خورت لە کرمانجا دەبێژن مەسەلەن دەلالێ خورت خورت چنە؟ خورتێ جوان. خورتێ جوان. خورت چنە؟ چۆن یانی خورت؟ مەسەلەن ئەوە خورتێ؟ ئەو خورتە. ئەوە خورتە. دروستە؟ ئەو خورت حساب دبێ؟ هەمە هەمە. ئەس دخوازم ینی تاو تەسویرە بێ مەسەلەن بزانم مەسەلەن ئەم ئەم بۆ خورت دبێ؟ دەلالێ؟ دەلالە. ئەم چی؟ تو جوانی. بۆ خورت نی؟ تو زاوەکی. جواب زانی. تەمەن چەندە؟ من 25 ساڵم. 27. ببورە 26 27. بابا 26 27. 1996. خورتی خورت. خورتە؟ خورتە. هیچ مهم نییە باڵایەوی مەسەلە عمر عمر. عمرێ؟ مەسەلە خورت عمرێ. عمر. هەرکەس نووسەرە کوردی لێرە لە پرسیاری چەند لێ تا دەکەم چەند؟ لە چەند ساڵ تا چەند ساڵ؟ لەو هاوڕێی خۆ دە گۆرەی دلێ تەیە. ئێ کاکیان فەرمایە. پەزێ قەرتە بیسی؟ بێژە مزێکی. پەزێ قەر پاشایەک دەبیتن دگەرێ لە شوانێکە شوانێکیشی لە کارێ دگەرێ ئەف شوانێ دگەل پاشایێ ئیتر دەبینن پاشا دەبێژە من نە فقط مەسەلەن پەزا خۆ دەست پێرمتە هەمی تشتا ژنا ماڵا خۆ کچکا خۆ هەمی تشتا خۆ دەست پێرمەتە تی شوانەیە مێ بکە شوانە ژی ژی خەنا خۆ کچێکی دەلال دەبینێ کچە ژی لە خەنا خۆ خۆتێکی دەلال دەبینی بلوراژی بلوراژی دژێ بەڵام نە کچکە دەزانێ ئەفورکێ نە شوانەش دەزانێ ئەف کچکە دەلالکێ دوای تقریبا چەند ساڵێ ئەوانە خلاصە دڵداریت کرد کچە شوانە شوانە کە بلور لێتخە کچکە تێتەوە یادی دەبێ مەسەن دەبێژێ ئەم بلوێرە دەبێ هەر ئەو خەونە بێ وا مندی دەچێ دەچێ دەبینێ نا هەر ئەو شوانەیە وا لە خەوا بیبی دلداریت کەم پاشا پێ دزانێ پێ دزانێ و شەرت دادنێ دەبێژێ تۆ دەبێ سێ ڕۆژە مەڕێ خۆ پەزە خۆ خێ بدێ ئاو نەدێ 20 دەرەجە زانێت جا ئەو خورتە متخواست ئەو کچکە و شوانە دەبێژێ خورت خورتا دەلال مدی من دخواست بزانم ئەو خورت چییە؟ خورت خورت جوانە. تەمەنە خورت جوانیە. باڵایە بەرزیە نا نەگۆرێ بەهێزیە قوتە چنە؟ خۆرتە یعنی جوان جوانە عمرەوی کێمە یعنی ئارێ عمرەوی کێمە. تەمەنە زانێ لە زاڕۆک پیرترە خورت؟ ها؟ لە زاڕۆک گەورەترە؟ ئەرێ زاڕۆک گەورەترە. دەستت خۆش بێ. کاکە دەستت خۆش بێ زۆر سپاس. هەورامانی هاتوویتە شوێنێکی کە کەلانەی کۆین کورد کولەن بە کەلانەی بەنێوبانگە کەلانەی هەورامانێش زۆر زۆر تایبەتە زۆر زۆر تایبەتە لێرە ساز دەکرێت مەش هەر بە گەرمی دەیخۆین جا شێوازی کەلانەش بەو شێوازە یەکە نابێت تیکە تیکە وەکو پیتزای بێت ئەلێرە لولی دەدەی لولی دەدەی دەڕۆی هەتا ئاخیرە ئەرێ پاڵتەیەکی لە دوایشدا گوێکی خۆمان پێدا دەکەی دەسوێ جیۆ خاڵی زۆر خۆش بەتامە. شەو کەلانێ ڕازایە.